منی ناوەندی یەکێتی نیشتمانی کوردستان لە ئەستۆدە دەکەین. فریال خان سپاس بۆ ئامادەبوونت، زۆر بەخێر بێ. وەک لە راپۆرتەکە دەهات ڕۆژی دووشەمە لایەنە کوردستانەکانی شاری کەرکووک کۆدەبنەوە. مەبەستی تاوتوێکردنی پرسی بەشداریکردنی کورد بە یەکلیستی لە هەڵبژاردنەکانی داهاتوودا. ئایا گرنگی یەکلیستی بۆ کورد و لە نێو شیدا بۆ یەکێتی لە چیدایە بەڕێی چ نابێت؟ بەڵێ، دیارە ئەمە خۆی کارێکی زۆر باشە. دەستخۆشی ئەم موبادەرەیە دەکەین و وەکو یەکێتی نیشتمانی کوردستان گرنگی لەوە دەبینینەوە کە ئێمەی کورد تا چەند یەک ڕیز بین، یەک هەڵوێز بین، یەک دەنگ بین، کۆک بین، بۆ یەک خیتابی موحدمان هەبێ لەگە لایەن هێزە کوردستانیەکان. ئێمە بەوە براوە دەبین لە جیاتری کەوا پەرپەر بین و دەنگەکانمان بفەوتێت لە ئایندەدا. بەڵێ، ئایا تا چەند حزب و لایەنە کوردستانیەکانی دیکە بە دەنگ ئەم داوە دەستپێشخەری یەکێتی نیشتمانی کوردستان و دێن بەڕایتەوە؟ وڵای هەروەک جەنابت ئاماژەت پێکرد لە پرسیارەکە، دیارە ڕۆژی دووشەممە ئەم کۆبنەوەی ئاگادار بم. ڕۆژی دووشەممە دەردەکەوێت چ لایەنەکان و هێزە کوردستانیەکان دەگەنە چ شێوازێکی لێکتێگەیشتن و بڕیاردان لەوەی ئایا بە یەک لیست بەشدارە بین یان نا. ئومێدوارم ئەو کۆبنەوەیە بەرهەمێکی ئیجابی لێ بکەوێتەوە بۆ ئەوەی کەوا وەکو کورد بە یەک دەنگ دابەزین و بەشداری هەڵبژاردنەکانی داهاتوو بکەین، چونکە ئەوە لە بەرژەوەندی ملەتەکەی ئێمە و کوردستانی بوونی کەرکووکە. بەڵێ، ئایا کورد تا چەند سودمەند دەبێت بە یەکلیست بچێت هەڵبژاردنەوە؟ دیارە سودمەندبوونی ئێمە وەکو کورد لەوەدا خۆی دەبینێتەوە. هەروەک باسم کرد، ئێمە یەک هەڵوێز دەبین، دەتوانین لە داهاتوودا زەختێک بکەین لە بوونمان لە بەغدا لەگەڵ لایەنەکانی تر و کوتلە پەرلەمانیەکانی تر بۆ ئەوەی زەختێک بکەین بۆ جێبەجێکردنی داواکاریەکانمان. هەروەک هەموو لایەک دەزانن تاوەکو ئێستا لەو ماوەی دە ساڵەی رابردوودا چەندین کێشە هەیە کە کۆتایی نەهاتووە، جێبەجێ نەکراوە. چەندین مادەی دەستوری هەیە کە بۆ ئێمەی کورد لە چوارچێوەی ئەو مادە دەستوریانەدا خۆی دەبینێتەوە ئیقرار نەکراوە و بڕیاری لەسەر نەدراوە. هەروەکو بڕیار و تەطبیقکردنی مادەی 140، هەروەکو دەرچوونی یاسای نەوت و غاز، هەروەکو میزانیە و بودجەی پێشمەرگە، میزانی ئێمە کە دەبوایە لانیکەم لە سەدا 70 بوایە دەبینین ئێستا کەمی کردێتەوە بۆ 111 و لەوانەیە بێتە 109. بۆیە یەکبوونی ئێمە و یەکریزی ئێمە ڕۆڵێکی زۆر گرنگ دەبینێ بۆ جێبەجێکردنی داواکاریەکانمان، داواڕاوەکانی ئێمە لە داهاتوودا. زۆر باشە. بەبەستنیەوە ئەم دەستپێشخەری یەکێتی چۆن خوێندنەوەی بۆ دەکرێت؟ پێت وایە بە لاوازی یاخود بە بەهێز بۆ یەکێتی لێکدانی بۆ دەکرێت؟ بە پێتوانەوە من ئەمە دەبینم بە بەهێزیەکی گەورە و خاڵێکی هەرە بەهێزی یەکێتی نیشتمانی کوردستان بێ، چونکە ئەمە لە ئەولیاتی کاری ئێمە لە ناوچە دابڕێنراوەکان لە کەرکووک بە تایبەتی هەموو بە لیستێک دابەزین. ئەمە خۆی پەرۆشی یەکێتی نیشتمانی کوردستان ئەگەیەنێ بۆ بەرژەوەندی لە پێناو بەرژەوەندی ملەتەکەمان لە پێناو یەکریزی دەنگی ماڵی کورد. بە پێتوانەوە من ئەمە بە خاڵێکی بەهێزی یەکێتی نیشتمانی کوردستان دەزانم لە پێناو ئەم مەسەلەیەدا. بەڵێ، فریال محەممەد ئەندامی ئەنجومەنی ناوەندی یەکێتی نیشتمانی کوردستان، سوپاس بۆ ئامادەبوونت، زۆر سوپاس بۆ زانیارییەکانت. بەردەوامین لە سەر پێشکەشکردنی هەواڵەکان. گروپی لاوانی یەکێتی سەر بە مەڵبەندی ڕێخستنی کەرکووکی یەکێتی نیشتمانی کوردستان بەردەوامن لە هەڵمەتی دەرگا بە دەرگا.